ئەمڕۆ ئایەت بە مولحید و موشریک ئەڵێی کە لە بەرگی ئیسلامایە، لەسەر مینبەری ڕەسوڵ اللە ئەوەستێ، لە میحرابەکەیا ئەوەستێ، بە حسابی خۆی بانگەوازی خەڵکەکا بۆ لای دینەکەی ئەو، ئایەتی پێ ئەڵێی لەسەر ذاتی اللە گاڵتەی پێ کرد. دەروێش و تەلەبەکانی، شوێنکەوتەکانی کە هەر هەموویان لە شیرک و کوفران، فەرمان پێ ئەکا ڤیدۆ دروست کەن لەسەر ئەو حاڵەتە. بۆ نموونە تۆ باسی ئەوە ئەکەی اللە سبحانە وتعالی دەستی هەیە، چونکە خۆی لە قورئانا ئەفەرمێ بە ئیبلیس بۆ سوجدە نابەی بۆ کێ؟ لما خلقت بیدی، بۆ ئەو ئادەمەی کە بە دەستی خۆم خەلقم کردووە. ئەچێ ڕەسمی خوا ئەکا و دەستی بۆ دروست ئەکا چەند دەستێک و ئەڵێ ئەوە خوای وەهابیەکانە. ئەوە خوای ناو قورئانە، خوای وەهابیەکان نییە. لە قورئانا ئەفەرمێ بیەدەی. ها جوولەکە ئەیو ئەڵا دەستی نییە، ئەیو یەد اللە مغلولە، دەستی نییە، پێچراوەتەوە، دەستی نییە. اللە سبحانە وتعالی وەڵامی دانەوە فەرمووی بل یداه مبسوطتان، چۆن دەستم نییە؟ چۆن دەستم وەستێنراوە و پەکی خراوە؟ نا، دەستم هەیە، دوو دەستم هەیە. خۆی وا فەرمێ یەداه، کە ئەوە مەعنای ئەوەیە دوو دەستم هەیە. ئەم کافرە، ئەم موشریکە یەک ڕەسمی ئەو دەستانە ئەکا و ئەڵێ خوای وەهابیەکان، ناڵێ خوای ناو قورئانە، بە تۆ ئەڵێ خوای وەهابیەکانە. تۆ کە لایکی ئەکەیت و پێی ڕازیت و ئەم ڤیدۆی ئەم موشریکە بڵاوی کردۆتەوە، حوکمت ئەوە وەکو ئەوی. ئەبێ ئیلا تۆ دژایەتی کەی کە ئەو ڤیدۆیە دبینی بەرپەرچی بەیتەوە. حەوت ئایەتی پێ ئەڵێی لە قورئانا باسی اللە ئەکا علی العرش استوی الرحمن علی العرش استوی، حەوت ئایەت دەیان فەرموودەی رسول اللە صلی اللە علیە وسلم پێی ئەڵێی ئەچێ ڕەسمی پیاوێ پیری زلەکە لەسەر کورسیەک وەڵێەوە خوای وەهابیەکانە، ناڵێەوە خواکەی ناو قورئان، ناڵێ ئەوە رب العالمینە کە خۆی باسی خۆی کردووە بەو شێوە علی العرش استوی. ئەچێ ئاوا ڕەسمێکی ئەکا و دەیانێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان و خەڵکیش پێی ئەکەنێ لە ژێرەوە یاخود لایکی ئەکا یاخود بە دڵیەتی ئاوا بە ذاتی اللە سبحانە وتعالی. ئەمڕۆ وای لێ هاتووە لەبەرئەوەی خەڵک پەروەردگاری خۆی ناناسێ لە قورئانا هەرچی بە پەروەردگاری ئەڵێن پێی پێکەن لایکی ئەکا بەڕاستی ئەزانێ لەبەرئەوەی پەروەردگاری خۆی ناناسێ لە فەرموودەکانی رسول اللە صلی اللە علیه وسلم هەرچی پێ وترێ گاڵتەی پێکە، هەرچێکی پێ وترێ گاڵتەی پێکە. بڕۆن تەماشای ئەوانە کەن چۆن ئەمڕۆ خەڵک بە ئیمامیان ئەزانێ کە ئاوا گاڵتە بە اللە ئەکەن کە لە قورئانا خۆی باسی خۆی کردووە. ئێمە کە ئەڵێین اللە لەسەر عەرشەکەیت، ئێمە کە ئەڵێین اللە سبحانە وتعالی دەستی هەیە، بەچی وا ئەڵێین؟ لە خۆمانەوە جورئەت ئەکەین وا بڵێین؟ ها ئەگەر لە قورئانا نەهاتبێ، ئەگەر لە فەرموودەکانی رسول اللە یا نەهاتبێ صلی اللە علیه وسلم. رسول اللە صلی اللە علیه وسلم بە نەصی فەرموودە نافەرمێ اللە سبحانه وتعالی ئادەمی لەسەر شێوەی خۆی خەلق کردووە. یعنی چۆن ئادەم شێوەی هەیە، تۆ ئاوا شکڵێک ئەبینی شێوەیەک هەیە، اللە سبحانه وتعالی شێوەیەکی هەیە، بەڵام نەیوتووە شێوەکەی وەکو شێوەی ئادەمە. ئەو ئەچێ ئەڵێ ئەمە خوای وەهابیەکانە، شێوەکەی وەکو شێوەی ئادەمە، زەلامێکی بۆ دروست ئەکا و ئەڵێ خواکەیانە. ناڵێ ئەوە ئەو خوایە رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی. ئەوەنە کافر و مولحید و موشریکە کە هیچ کەسێک ئاوا تەفسیری نەکردووە، بالذات ئادەم لە خوا ئەچێ و خوا لە ئادەم ئەچێ. هیچ کەس لە ئەهلی سوننە و جەماعەت وا تەفسیری نەکردووە. فەرموودەکە باسی شێوە ئەکا. شکڵ هەیەتی اللە سبحانە وتعالی، چونکە تۆ شکڵ و شێوەت هەیە لە تۆیا چیە؟ نوقسانیە یا کەماڵاتە؟ کەماڵاتە. ئەی بۆ بۆ اللە جل جلالە شکڵ و شێوەی نەبێ کەماڵات بێ؟ ها شکڵ و شێوەی هەیە کەماڵاتە، ئەگەر نەفی بکەی ئەوە نوقسانی ئەدەیتە پاڵی، ئا ئەوە کافرێ ئەکا و لە ئیسلامت باتە دەرەوە، چونکە رسول اللە بە درۆ ئەخەیتەوە بە نەسی فەرموودە ان اللە خلق آدم علی صورة الرحمن، ئیمامی ئەحمەد، ئیمامی ئیسحاقی کوڕی ڕاهویە و ئەو گەورە پیاوانە ئەڵێن ئەو فەرموودانە هەمووی صەحیحە و ئێمە وەریەگرین هەر بەو شێوەی کە هاتووە. ئەوە ڕەتیەکاتەوە، هەمووی ڕەتەکاتەوە، وەکو جەهمی کوڕی صەفوان ئەڵێ شتی وانیە اللە سبحانە وتعالی شێوەی باشە. ئەمە دینە، ئەمە رسول اللە صلی اللە علیە وسلم بۆ تۆی باس کردووە بۆی پەروەردگارە بناسی. ئەو نەک ئەیەوێ پەروەردگارە نەناسی، بەڵکو گاڵتە بەو پەروەردگارەت ئەکا کە اللە سبحانە وتعالی بۆ خۆی لە قورئانا خۆی پێ ناساندووی و رسول اللە صلی اللە علیە وسلم لە فەرموودەکانیا پێی ناساندووی و سێ جیل لە صەحابە و لە تابعی و تابعی تابعیەکان کە بەڕێزترین و پڕخێرترینی جیلەکانی سەر زەوین بە شاهیدی رسول اللە صلی اللە علیە وسلم بۆیان قبوڵیان کردووە. ئا بەو شێوە. ئینجا نەک هەر ئەوە، کە تۆ دیفاع ئەکەی لەم دەقانەی قورئان و حەدیث تۆش تاوانبارەکەی. چونکە ئەو مەبەستیەتی تۆ پەروەردگارەکەت نەناسی، ئەو مەبەستیەتی تۆ رب العالمین نەناسی بەو شێوەی لە قورئان و حەدیثا هاتووە. بۆ؟ چونکە تۆ بۆ شێوە ناساند ئەو وەختە ئەو ناتوانێ هیچ شتێکی کەو لێ بکاتە خوا، بەس کە بەو شێوە نەوناسی قەبرێکیشی لێ کاتە خوا، دار و بەرد و پەڕۆ شەخسیشی لێ کاتە خوا، سەرۆک و سەرکردە و حیزب و گروپ و جەماعەتیشی لێ کاتە خوا، هەوا و ئارەزووی خۆشی لێ کاتە خوا، هەموو شتێکی لێ کاتە خوا. وەکو کردووشیانە ئەمڕۆ بە چاوی خۆمان ئەیبینین هەموو شتێکیان لە خەڵک کردووەتە خوا ئیلا رب العالمین نەبێ لە مێشکی خەڵکیا و لە عەقڵی خەڵکیا و لە ژیانی خەڵکیا هێناویانەتە دەرەوە تۆ بڕۆ هەرچیە پەرستی بیپەرستە بەس ئەو مەپەرستە ئەمانە لە شەریعەتی ئێمەیا حوکمیان کوفرە کوفر نەک حوکمیان داعی و ئیمام و بانگخواز و پێشەوا بێ خۆیان و شوێنکەوتوەکانیان کە ئاوا گاڵتە ئەکەن بە ذاتی رب العالمین گاڵتە ئەکەن بە سیفاتەکانی، گاڵتە ئەکەن بە کەلامەکەی وە گاڵتە ئەکەن بە فەرموودەکانی رسول اللە صلی اللە علیە وسلم.